لەم وڵاتەی خۆمانە قەتڵ، کوشتن و کوشتنکاری، خوێنڕێژی و مرۆڤ کوشتن ئەوەندە ئاسان بووە، ئەوەندە ئاسان بووە، وەڵاهی لە ئاو خواردنەوە زۆر ئاسانتر و سوکتر بووە. یانی رسول اللە صلی اللە علیه وسلم لە فەرمایشتێکا کە لە سنەنی ئیمامی ترمیزی هاتووە بە ئیسنادێکی صحیح و خۆیشی بە حەسەنی دائەنێ، پێشەوا ئەبو سەعیدی خودری و ئەبو هوڕەرە لێ ئەگێڕنەوە فەرموویەتی، لو ان اهل السماء واهل الارض اشترکوا فی دم مؤمن لأکبهم اللە فی النار رسول اللە فەرمی صلی اللە علیه وسلم ئەگەر بێت و ئەهلی ئاسمان کە مەلائیکەتە مقەریبەکانن کە مەلائیکەتە پاک و پاکیزەکانن و ئەهلی زەوی ئەهلی ئەرز هەر هەموویان بەشدار بن دەستیان هەبێ لە خوێن ڕشتنی ئیماندارێک موسڵمانێک رب العالمین لە قیامەتا هەر هەموویان کۆ ئەکاتەوە لەسەر ڕوو لەسەر دەموچاو بە زەلیلی بەسەر شۆڕی فڕێیان ئەداتە نێو ئاگری دۆزەخەوە کورە ئیماندار زۆر گەورەیە بۆ خاتری خوا ئەم وڵاتەی ئێمە بۆ وای لێ هاتووە مرۆڤ لەسەر هۆڕنێک لەسەر فوتلایتێک کورە لەسەر تانکی ئاو لەسەر دەمەقاڵییەک لەسەر تێک نەگەیشتنێک وای لێ بێ دوو زەلام سێ پیاو چوار پیاو کور بکوژرێ یعنی پێویستە بەڕاستی لایەنی دەسەڵاتدار حکومەت بە جدی بێتە سەرخەت یەعنی ناکرێ ئەم فەوزایە وای لێ بێ کەسمان لە خۆمان ئەمین نین کاکە کاتێ لە ماڵە هێینە دەرەوە کاتێ چین بۆ بازاڕ کاتێ سەیارە لێ خوڕین لە خۆت ئەمین نی کەوا کەسێک بشکێنتەوە سەرت هۆڕن بۆ سەیارەی پێشە خۆت لێ بدەی بێتە خوارەوە یەک گولەتە نێو چاویدا مرۆڤ بۆ وای لێ بێ بۆ خاتری خوا ئەوەش هۆکارەکەی هەموو بۆ بێنازی ئەم ئیسلامە ئەگەڕێتەوە بۆ فەرا یانی چۆن ئەڵێی پەراوێز خستنی دەقەکانی شەریعەتی پیرۆزی ئیسلام ئەگەڕێتەوە ئەگەر کەسێ بێت و من بکوژێ کاتێ کچەکەم و کوڕەکەم هەتیو ئەخرێ کاتێ خێزانەکەم بێوەژن ئەکرێ کاتێ دایک و باوکم جەرگێ سوتندرێ ئەگەر ئەو کەسەیە بکوژرێتەوە ئەگەر ئیعدام بکرێتەوە ئەگەر حەق و مافی من بسەندرێتەوە خەڵکی تر پیاوە بێ کاکە ناوێرێ کەس بکوژێ بەڵام ئەو هەموو چەکە زۆر هەڵگرتنە، ئەو هەموو زەلام کوشتنە، ئەو هەموو پیاو کوشتنەیە، ئەو هەموو فەوزایە کورە بۆ خاتری خوا ئینسانیەتی و کۆمەڵگا و ژیان چۆن ئەڕوا بەڕێوە؟ چۆن ئاوا ئەبێ کەس لە خۆی ئەمین نەبێ، کەس لە خۆی دڵنیا نەبێ، پەنا بە رب العالمین، رب العالمین هەرچیەکی موسڵمانە و ئیماندارە بیپارێزێ و بیلاد و عیبادی موسڵمانان لەو فیتنە و لەو ئاشوبە و لەو قەتل و قیتالە و لەو کوشتن و کوشتنکاریە مەحفوز و پارێزراو.